پلاتفورما ایرانا دموکراتیک د نوا پارلمانتو اروپا ده کنفرانسک دمدرج دان دست بکرن. هر یک جنتوین کرد، عرب، فارس، آذری، لور و بلوچی دوی کنفرانسی ده بجدار بون و گنگشین ل ایران و رجلات کردستان آنین زمان. عادلانه تنها زمانی ممکن خواهد بود که این ملیت ها لإستادا توانين بلين لا داهاتوی روشالات و إيرانا بوني جن ما فكانيان برياريان لناوندا وحضوريان زور جرينجا وزور جارالن كا شورشي داهاتو كالبته شورشي جينا دسي بيكر واگر هر بردواميشا سرب كوي ام شورشي كي جن محورة جنانية كالسر برسي يكساني بو معنا كهمو برسكاني ديكا هلا مسألة نتوايتيوا هلا مسألة خدي جنانو رقزكاني ديكوا وهلا سرچين وتوجكاني در لم بابته وازانم لداهاتو إيران جنتواني رولي جرين ببينه I don't know, divided or confused. نونرین آلین سیاسی ین ایرانه دبیجن که امجاران چه بویه کپرانیا پارتی و هزین سیاسی ین ایرانه دو کنفرانس نوهاده ورنجم هف و لسر پیش روژا ایرانه با آخونو لپی ریک چارین دموکراتیک بگرین. بنرین آوان اف دستکفته که پرگرنگه که بکارن به هفرا پروژین دموکراتیک آوا بکن. با تشکر از فرصتی که دادید. سپاس بۆ ئەو هەلەی کە ڕەخسانتان چاو لێ بکەن چاو لەم جۆر بە جۆریە بە تایبەت گروپێتنیکیەکان ئێران بکەن لە وڵاتێک وەک ئێراندا کە تا ئەو ڕادەیە لە ژێر چەپۆکی سەرڕۆییدا بووە کەم ڕوودەدات ئەو هەموو خەڵکە پێکەوە کۆ ببنەوە نەتەنیا پێکەوە کۆ ببنەوە بەڵکو لەسەر داهاتوویەکی دموکراتیک کە لەسەر بنەمای پلۆرالیزم فەدەرالیزم و سیستەمی کۆماری پێکاتوە قسە بکەن و بیانەوێ هەموو پیاوە دموکراتیکەکان لە نێوان خۆیاندا و لەگەڵ ئەوانی دیکەدا پێڕەو بکەن. بلوچستان یک جهرمین دیارکریه دناوا ایرانه ده که راستی تندوتیجین سیاسی و جواکی هاتیه جهیلا دولتا ایرانه و. دناوا کنفرانسا ایرانا دموکراتیک لپارلمانتوا اروپا ده نونری وانجی بجدار بو و کنفرانس نوها به باشی آنی زمان. لیوه که او دبیجه خباتین زیدتر پێویستن. با توجه به اینکه من خودم یک زن بلوچ بەلە بەرچاوگرتنی ئەوەی کە من خۆم ژنێکی بەلوچیم و خۆم ئەزمموی ئەو زۆڵ و زۆرم کردووە کە لە خەڵکی بەلوچ کراوە و تیایدا ژیاوم ئەزانم کە کۆبوونەوەی ئاوا دەتوانێت زۆر بەسوود بێت ئەمە بەس نییە بەڵام بەسوودە لەبەر ئەوە لە ڕێگەی ئەو جۆرە کۆبوونەوانەیە کە دەتوانین بۆ داهاتوو پێکەوە هاوکاری یەکتر بین. جدروی پارتین سیاسی و کساتین ایرانی اندامن اولن جدا یندناوا ایرانی دجی بجدار ببون لوی کنفرانسی و که مسیحی، بهایی و چندین نتویندن که اولاوان جهیلا کمارا اسلامیا ایرانی و راستی آستنگیان هاتنه. دمجمیر نه سحاره حیانی شش ایواری کنفرانسا ایرانا دموکراتیک دناوا پارلمانتو اروپا به بجداربونا هزو آلین سیاسین ایران و اپوزیسیونا ایرانی هروان روشلات کردستان هاتل دارخستن. نونری هر پارتی و هزکی به جدا پیامن خود دوی کنفرانسی دادان. اف کنفرانس دمکی دا تل دارخستن کو لروجلاتا ناوراست هر وها به تایبت ل ایران گوهرتنین مزن تن دارخستن و که کو او دبیجن ام آماده کاریا خودکن جبو آواکرنا ایرانکی نو. حمید مصطفى دنگی امریکا پارلمانتو اروپا بروکسل